الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشەویسەکان کەوتن مدلێ مانگە و مەولوو پێغەمبەری صلی الله علیه وسلم کە ئیوەنە جە مانگە فرە پەڕبەرەکەتەکە و دوعێ فرێ ئێمە و صلوات فرێ ئێمە پێ پێغەمبەری صلی الله علیه وسلم ئومێد کەرمێ کە خوا جل جلاله کرژ و مایە ڕەحمەتی پێ ئی میلەتە و ئێمە. حەسانی کوڕی ثابت فەرماوە وأحسن منك لم تر قط عيني، بەخوا جوانتر جە تۆ ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم چەمم قەت نەیەنشە، وأجمل منك لم تلد النساء، جوانتر جە تۆ هیچ جە هیچ ژەنێوە نەبیەن و تۆ جوانترین و سەر و زەمین. وەشەویسەکام کتێبێ هەن بە هەورامی سیرەت و پێغەمبەری نە صلی الله علیه وسلم، کتێبێ فرە نایابە یۆنجە کتێبە فرە عالەکە بڕوا کردێ ڕەنگە عەرەبی و کوردی چەنە پاسە نەنویسریا بە هیچ زوانێوە نە. بە نامێ محەممەدی ئەمینی فرە مهمە یانە هەورامیەکانە ئی کتێب و سیرەتێ بۆ وانەری کەلیماتی هەورامی و بەقوەت کرد جێڕا و زوانەوانی و فرە بەرەوە وەڵێ ئا کتێبەوانی لایەتر ئی کتێبەکە خزمەت چەنەبی سیرەت و پێغەمبەری صلی الله علیه وسلم هەنە بشناسۆ بە زوانێ سادەی هەورامیانە. ئوم مەعبەد ئا ئافرەتێنە کە ئا ژەنێنە کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لوا دلێت دەوارەکەیش وەصف و پێغەمبەریمان پەیکەرۆ صلی الله علیه وسلم چا کتێبە نازارانە ئی وەصفە کریان بە هەورامی فەرماوە پیایم دی وەشپەنەکەوتە دەموچەم گەش وەش تەور و تەرز ئەنە لەمەش نامێنە نەک نۆشپەنە ئەنەیچ سەرەش زل نەبێ کەرۆش عەیبە جوان خاس و ڕێک و پێک چەمپان و برژانگ درێژ دەنگ ناسک و مەیلەو گڕ دیڵەمەس و چەم سیا و برۆ درێژ و باریک ئەبرۆ پەیوەس قژ سیا و گەردان بەرز ڕیشی پەڕ و پانش ئەر بێدەنگ بیێ سەنگین و گران ئامێ وە زوان گەوهەر وارنێ عەین دوڕ و یاقووتێ وەش پێکیا وە چەنی با ئەپاسە پیاێ زوان شیرین بێ قسە نەرم و دانە دانە بێ نە فرە واچ و نەمات و مۆت دەنگش جەگر کەسێ ڕەساتەر بێ دوور و مەکین، دوور و فرە مەکین، نزیک و فرە شیرین، چوارشانە بێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم نە کۆتا نە بەرز، چەمتێر و تەماشەیش نەبێ، خەڵفێ ناسکێ سەر و شانە و پێغەمبەر گیان صلی الله علیه وسلم بەعزە جارێ تا گۆشە و بەعزە جارێ تا شانەیش ئامێنێ. فەرماوە چا کەسا چەنیش بێنێ جە گردی جوان خاستەر بێ، یەرێ کەسێ بێنێ جە هەری یەری جوان خاستەر بێ، ماقوڵتەر بێ، ڕەفیقەکێش دەور شەنە دەورەشا دابێ، هەر قسێوە کە کەرێنێ گرد گۆش کەر قسێوە کەرێ گر گۆش پەی گێرێنێ، دە هەر دەسوورێ وەچش دێ گر ئەنجامش دێ، خزمەتش کەرێنێ، گرد جا دەور شەرە ئێنێ. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم نە ڕووتاڵ بێ دەموچەمش گرژ کردە بۆ نە بۆڵە بۆڵەکەریش بوو. بۆچی صاحب ئە کتێبە جوانەیە ماچۆ ئەی ڕۆڵ چەرمێ هەیژن پەی وردیت و پەی زەینێڵ شار هیچ وازشە نەبارە دێهاتێچ هەر واشە نەبارە نییەنە ئینە دەوارنشینەنە دەی قەزا و بەڵا گن و ئا خانمە کە مەدرەکەنە مەدرەک دارا بە حساب کە مەزانە چەنیش ویارە مەزانە چێشکەرە جارجار ملا کەراواتەنە پیەوە مشناسە. ئی جۆرە قسەی کە ئەچی کتێبە جوانە نە ئامێنێ سەر و ئا کەسا کە وەصف و پێغەمبەری کەرا صلی الله علیه وسلم چەنی ئا کەساسە کە ئینە سیرەتەکەن و باس شاکەرۆ یۆ جەوی جوانتەرێ تەعلیقەکێش قسەواتەکێش کەلیماتە جوانەکێش بە زەرور زان و گریانەوە هەورامانی ئی کتێبە جوانەشە چەنە بۆ ئومێد کەرو کە پرسیارش پێ کردێ. بە نامێ محەممەدی ئەمینی محەممەدی ئەمینی نوویستە. داوا کەرمە جە زات و پاک و پەروەردگاری سەڵات و سەلام و ئی دڵا ئێمە یاونۆ پێغەمبەری صلی الله علیه و آله وسلم. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله، حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن عمر هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. آمين آمين، والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.